کلچی وزالهاتو را پریوی روزالاتی کردستان ها اون اشتمانانی عزیز بنمالی قربانی اکان جانی خوراگری و مافخوازی گرانه که تگوشه بلین و هاوارکان لوزده کون کرده و جولکان مانا پیدا دکن رجانی خوینی هاولاتیان لپیناوی دست بربونی مافکان یانو با پاشکش کردن بسر روی نرخی چی گرانه بلام دوانه آزادی اونان لولات سر رو کان دا باجی گوریان دوه ایوال گری خمینان و آزادین و جولو راسانی شورش جرانتان هاواری تو رئی کب کراوی دیان سالتانا روزانی هات نسر شقام و کبونوی برین و خورا گرانتان سرطای چی آشکرا و دیار لخبات دش بده صلاتی تاران بجمارده برندارو شهیدکان تان با آزایتیو نوان دنش کوی راوستانو برنگار بونوا ببیرور یو آماده فداکاری بونو جیانیان بخد کردو آواتو هیواکانیان لبازنی خوندان نمایوا خروشانو هات نمیدان تان رخصارو سیما راستقی نکی ایوی درخستو سلمان دی کدتوانن لپیناوی نان و آزادی دا آزایانو سربرزانا سیدارو بندی خان بخنجر پیتان خوین رجاوکانی امروژانم موری هرمان لناس نامی بونتان داداتو ترسو دل خورپی ناختان دا تارینه هاوار درشمو زایلی تکرایی تان اگرچی تالو ناخجینه بلام دربش و زنجی استبداد یا خوندی داداتو سبینی روش حلات رو ناکتر دکاد دنجی هنگا و کان تان لسر شقام و کران کان دستمندو شکتکان تان ورای قرگی وشکو پر لحناستان هاو تای آزایتی شاخ و قرمجنی چشی پیش مرگ راستقی نکانا کم رو پان تایی رو جلاتو کردستان و ناو چی با آسانی تنی و تیپر کردوا کردکان لخباتی رواو تکرایی دا خوند بخشن برام ناسی نی خویان دا سلمینن کرداریم چند رو جانتان گتنی راست یکان بو کر روایتی زیاتر ببیستو دا خوازکان تان ددنو باور بخوبونی هموان پتو تردکا او رو جانب کن سرمایی دهاتو تانو بناخی خباتی تکرایی رو جلاتی کردستان پتو ترکن ام خروشانو رقوقی نب کن کلتوری برخودانو شارکان کن مکوی خباتو بزوتنو سیاسی و کوملایت یکان سر کوتنی خباتی روای گلکبان بوامسو گرده بی کشار و شاخ هاو دست و هاو کارو لپرسکان دا اکتیو و چالاگ بن خباتو بزوتنوکانی امتن یابونان نیا بلکو کولکی سرچی خباتی کردان آزادی و رزگار بون لچو سان و جردستیا پیامو دروش مکان تان ها
هەنگاو نووسینەکانتان نابێ پاش کۆی بزووتنەوە و داخوازە سەر تا سەریەکان ئێران بن. نەتەوەی باڵادەست و یاوەری لێران خەم و ئازاری گەلانی ژێردەست و یەکلەوان گەلی کورد نابینێ. شایانی بایخە کۆ خۆراگری شەقام بە تاڵاییەکانی خەباتی شاخ پڕ دەکاتەوە و هەوێنی پەیام و ویستەرەواکان زیاتر لە هەمیشە زەق دەکاتەوە. ڕۆژ هەڵات تۆ لە هاودەردی کردن لەگەڵ پارچەکانی دیکە پێشەنگی، ئەگەر لەو دۆخەدا پارچەکانی دیکە و پارتە سیاسیەکانیان ئازایەتی دەرکەوتن و هاودەردیان نەبوو، زیاتر لە جاران لەسەر پێی خۆت بوەستە و دوور بڕوانە. کۆماری ئیسلامی ئێران درەنگیان زوو دەکەوێ. ئەم نیزامە سەرکوتکەر و چەوسێنەرە لە دەنگی شەقام دەترسێ و ناخوازێ کە خەڵکی ئازادی خواز لە شار و گوندەکان فێر بن و ئاوار کەن و بە تەواوی مانا بڵێن نا. ئەم نیزامە بۆ کورد و ئازادی خوازان سەرکوت بەندی خانە و ئەشکەنجەی بە دیاری هێناوە. ئەمڕۆ لە شەقامەکانی ڕۆژهەڵات و شارەکانی دیکەی ئێران چەکدارەکانی دەسەڵات ئێوەی ناڕازی بە زەبری چەکەکانیان دەکوژن و بریندار دەکەن. ئەوە کولتوری دەسەڵاتە سەر ڕۆکانە و ڕۆژانێک دێن کە نیزامی ئاخوندی هاوشێوەی نیزامی پاشایەتی حەمەرەزا شا دەڕوخێ. خوێنی ڕژاوی جانبەخت کردوەکان و برینی جەستەی بریندارەکان وێڕای جەستە و ڕوحی ئەشکەنجە دراوانی بەندیخانەکان هاواری ڕوخانی دەسەڵاتی ئاخوندەکانی تاران دەکەن. هیوادارم لە قۆناغی دوای مژدەی ڕوخانی نیزام جانبەخت کردوەکان و بنەماوەی بەندیە سیاسیەکان و بریندار و کەمەندامانی سەنگەر و شەقام پەراوێز نەخرێن. بەرز و بەڕێز بێت یاد و ناوی شەهیدانی ڕاپەڕینی نان و ئازادی. چاکبوونەوەی خێرا بۆ بریندارەکان و هاوخەمی تێکرایی بۆ بنەماڵەی داختار و زیان لێکەوتوەکان. Thank you.